رنگە لە سەری ساڵی نوێدا ئەلکۆهۆلی زۆرت خوارد بێتەوە یان ڕەنگە لەگەڵ ژەمە خواردنی ئێوارەدا یەک گڵاس شرابت خوارد بێتەوە. توێژینەوەی چنوێ ئاماژەی ئەوە دەدات خواردنەوەی ئەلکۆهۆڵ ڕەنگە ببێتە مایی زیانی بۆ ماوەی هەمیشەیی. بەشە نەزانراوەکەی تەواوی مەتەڵەکە ئەوەیە کە ئایا چۆن ئەلکۆهۆل زیانمان پێدەگەنێت. ئەوەی توێژینەوەکە پیشانمانی دەدات ئەوەیە کاتێک ئەلکۆهۆل لە لەشدا دەگۆڕێت بۆ وزە و بە تێبەڕبوونی کات وەک ژەهر کەڵەکە دەبێت و پەلاماری DNA دەدات زیان بە زانیاری بۆ ماوەی دەگەنێت. ئەو ژەهرەی پێی دەگوترێت ئەسیتال دیهایت دروست دەبێت لەو کاتەی لەشی مرۆڤ پرۆسی ئەلکۆهۆڵ دەکات. لێکۆڵەرەوان دەڵێن ئەم ژەهرە بە شێوەیەکی بەرچاو زیان بە خانەکانی لەشی مرۆڤ دەگەهێنێت. ڕەنگە ئەم زیانە بەو جۆرە خانەیە بگات کە پێی دەگوترێت خانەی ژیان، چونکە خانەی ژیان ئەو خانەیەە کە بەردەوامە لە دروستکردنی چەندان جۆری خانەی جیاواز و هەروەها خانەی بەرهەمێنەرەوەیە لە لەشی مرۆڤدا. ئەم زیانە بۆ ماوەیە دەتوانێت هەموو جۆرە زیانێکمان لێ بدات، تەنانەت زیانی کوشندەش. ئەوەی ئێمە پیشانی دەدەین ئەوەیە کە کرۆمۆسۆمەکانی ئەم خانانەی خوێن گۆڕانکاری زۆریان بەسەردادێن. ئەمەش گرنگە چونکە کرۆمۆسۆماتی گۆڕاو یان DNA گۆڕاو بنچینەی ئەوەیە کە بۆچی خانەکان دەرەنجام پیر دەبن یان گۆڕانکاریەکان کەڵەکە دەکات و دەبنە خانەی شێرپەنجەیی. لەشی مرۆڤ ئەنزیمێکی تێدایە ئەوەی ژەهری ئەسیتال دیهاید شی دەکاتەوە. کاتێک ئەو ئەنزیمە لە مشکدا ناهێڵین ئەوەی ژەهرەکە پاک دەکاتەوە، هەروەها DNA-ەکە ڕێڕەوەکەی چاک دەکاتەوە. ئەو کاتە بڕێکی کەم لە ئەلکۆهۆل زیانێکی کاریگەر بۆ خانانە دەگەنێت کە خوێن بەرهەمدێنن. هەندێ مرۆڤ زنجیرەیەک سیستمی چاکردنەوەی DNA-یان هەیە، بەڵام پاتل دەڵێت خواردنەوەی زۆری ئەلکۆهۆڵ بەسەر هێڵەکانی بەرگری مرۆڤدا زاڵ دەبێت و زیانی بۆ ماوەی ترسناکی دەبێت.